سڵاو بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ هەندێک هەواڵی نوێتان پێشکەش دەکەم تەبعەن هەواڵەکانی ئەم هەفتەیەمان و ئەم جارەمان تۆزێک کەمن لەبەر ئەوەی بەگشتی لە هۆلیوود هەواڵێکی ئاوا زۆر نەبوون کە وەک بڵێن شایانی ئەوە بێت کە باس لێوە بکەن یەکەم و سەرەکترین هەواڵمان ئەوەیە کە وەرزی دووەمی زنجیرەی زۆر زۆر بەناوبانگی کۆری کە لە نێتفلێکس پەخش دەکرا کە بریتی بوو لە زنجیرەی Squid Game وەرزی دووەمی trailer ە دووردرێژەکەی بڵاوکرایەوە و لە هەمان کاتدا دەشزانین کە 26 ی ئەم مانگە کە مانگی دوازدەیە لە نێتفلێکس بڵاو دەبێتەوە پەخش دەکرێت. جا لە trailer ە نوێیەکە بڵێن هەندێک شتی جیاواز و نوێ و کارەکتەر نوێکان بەدەر دەکەون، بەڵام بە گشتی بێگومان تاکو زنجیرەکە پەخش نەکرێت ئێمە نازانین کە ڕووداوەکان بەرەو کوێ دەچن، هەرچۆنێک بێت 26 ی ئەم مانگە لە نێتفلێکس زنجیرەکە بڵاو دەبێتەوە. جا هیوادارم وەرزی دووەمیشی چۆن وەرزی یەکەم سەرکەوتوو بلانی کەم هەم وەکو هاندەر هەمیش وەکو جیاوازی بیرۆکە و بڵێن گەیاندن و شتەکە هیوادارم وەرزی دومیش بتوانێ هەمان درێژە پێدەری هەمان بڵێن ڕێچکە بێت و بتوانێت شتانێکی نوێ و جیاوازمان پێشکەش بکە نەک ئەوە بێت کە بابەتەکانی وەرزی یەکەم دووبارە بکاتەوە و وەک بڵێن چیرۆکەمان لەلا دووبارە بێت و هەمان شتە بڵێن کۆنەکان بن بەڵکو هاوشێوەی وەرزی یەکەم شتی نوێمان پێشکەش بکات فیلمی مۆوانا کە ئێستا نزیکە لەوەی لە سینەماکان پەخش بکرێت و بڵێن لەم چەند ڕۆژانەی داهاتوودا لە سینەماکان بڵاو دەبێتەوە بە تایبەتی لە سینەماکانی کوردستان لە سایتی Rotten Tomato rating ێکی بەرزی بەدەستهێناوە کە بێگومان ئەمە بەشی دووەمیەتی و cast ەکەی بە تایبەتی cast دەنگی کە پێشتر هەبوو بە تایبەتی دوێن The Rock Johnson دەگەڕێتەوە بۆ بڵێن ڕۆڵی ماوی کە لە ئەنیمەیشنەکە ڕۆلی بینی بوو لەوە بڵێن لە بەشی یەکەم ئێستا لە بەشی دووەمیش دەگەڕێتەوە جا بەشی دووەم 74 لە سەدی لە Rotten Tomato هینابوو وەک باشم کرد لە ماوەی داهاتوودا و لەو چەند ڕۆژانی داهاتوودا لە بڵێن سینەماکان پەخش دەکرێت و و هەروەها لە سینەماکانی کوردستانیش پیشان دەدرێت. زنجیرەی From کە بە تایبەتی بەم دواییانە و بە دیاریکراویش دوای وەرزی سێم ناوبانگێکی زۆری پەیدا کرد ئەوەی کە وەرزی سێمی لەم ماوە بڵێن ماوەی ڕابردوو لە چەند ڕۆژی ڕابردوودا پەخش دەکرا ناوبانگێکی زۆری هەبوو بەشێکی زۆری خەڵکی بڵێن دەیان شوبهاند و وایان باس لەوە دەکرد کە تا ئاستێک هاوشێوەی Dark ە یاخود تەنانەت وەکو بڵێن وەکو Lost و ئەوانەیە و نهێنی ئامێزە جا بەشی سێمی کە بڵاو کراوە و کە تەواو بوو چەند پرسیارێکی زۆری بەدوای خۆیدا بەجێهێشت و خەڵک چاوەڕێ بوو کە بزان ئایا بەشی چوارەمی دەبێت یاخود نا ئێستا بە فەرمی ڕاگەیەندرا کە بەشی چوارەمی لە ئێستادا لە بەرهەمێناندایە تا ئێستا کات و شتەکەی بڵاو نەکراوەتەوە کەی بڵاو دەبێتەوە کەی پەخش دەکرێت بەڵام دەزانی کە لانی کەم هەندێک لە ئەو پرسیارانەی کە لە بەشی سێم و بەشەکانی پێشتر بڵێن بۆمان دروست بوون لە بەشی چوارم یا ئەوە تا وەڵام دەدرێنەوە یاخود هێشتا درێژ دەکرێتەوە و هەرچۆنێک بێت دەزانین بەشی چوارەمی بەڕێوەیە. فیلمی live action ی Voltron کە لە ئەنیمێکی زۆر بەناوبانگ وەرگیراوە پێشتر ڕاگەیەندرابوو کە هێنری کاڤڵ بۆ ڕۆڵە سەرەکییەکەی بڵێن بەرجەستە دەکات و cast کراوە، ئێستا هەندێک cast ی نوێش ڕاگەیەندران، لە گرنگترینی ئەو cast انەش هەریەکە لە ستێرلینگ براون هەروەها ریتا ئۆرا، هەرچۆنێک بێ بەپێی ئەو cast ە باشە بێ پێم وایە لەوانەیە شتێکی بەهێز بێ بەتایبەتی هەریەکە لە ریتا ئۆرا و هێنری کاڤڵ پێشتر بڵێن ناسراو بوون چ ریتا ئۆرا لەلایەن بابەتی گۆرانی گوتن و ئەوانە هەمیش هێنری کاڤڵ خۆی ئەکتەرێکی زۆر زۆر بەناوبانگە کە لە بەرهەمێکی ئاوە بەشداری دەکا چاوەڕوانی شتانێکی گەورە لە بەرهەمەکە دەکرێت. فیلمی Wicked کە لە ئێستادا لە سینەماکان پەخش دەکرێت و فیلمێکە فانتازییە و خەیاڵییە لە بەرهەمهێنان دیزنییە تا ئاستێک دەچێتە سەر ئەو بابەتانەی وەکو دەنکە هەنارە و ئەو بابەتانە جا بەشی یەکەمی کە ئێستا بڵاو کراوەتەوە rating ێکی باشی پێدراوە هەم لەلایەن خەڵک هەم لەلایەن ڕەخنەگرانەوە rating ەکەی زۆر بەرزە یانی surprise بووم کە بە تایبەتی لایەن خەڵکەوە بینیم rating ەکەی لە سەروی نۆتەوەیە لە Rotten Tomato دڵنیا نیم هەشتا check م نەکردووە نازانم ئایا لە IMDb بڵێن rating شتی پێدراوە بەڵام ئەوەی لە Rotten Tomato هەیە و لەلایەن خەڵکی دەنگ پێدراوە 90 بەرەو سەرێ و لایەن ڕەخنەگرانیش بە هەمان شێوە 90 بەرەو سەرەیە جا تەبعەن ئاریانا گراندێ کە گۆرانیبێژێکی بەناوبانگە ڕۆڵی سەرەکی لە فیلمەکەدا دەگێڕێت تا ئێستاش بە فەرمی ڕانەگەیەندراوە بەڵام پێدەچێ لە ماوەی داهاتوودا دوای ئەوەی کە سەرکەوتنی بەشی یەکەم دەبینن بەشی دووەمی فیلمەکەش ڕابگەیەنرێت چونکە دەنگ و باسێک هەیە و باس لەوە دەکرێت کە لەوانەیە فیلمەکە بەشی دووەم و تەنانەت بەشی سێیەمیشی هەبێت هەرچۆنێک بێ فیلمەکە لە ئێستادا لە سینەماکان پەخش دەکرێت و لە سینەماکانی کوردستانیش ئێستا هەیە و پێشم وابێ دواتریش باسی لێوە دەکەم پێم وابێ لە ئێستادا لە box office لە پلەی یەکەمە و پڕبینەترینە زنجیرەی superhero یاخود دەتوانم بڵێم anti-hero کە جۆرێک لە پاڵەوانن بەڵام دژی superhero کان و لە هەمان کاتدا دژی خراپەکاریشن یعنی جۆرێکی جیاوازن وەکو لۆکی و ئەوانە جا زنجیرەیەک هەبوو Peacemaker کە جۆن سینا ڕۆڵی Peacemaker ی دەگێڕا زنجیرەکە سەر بە جیهانی DC بوو جا کارەکتەری Peacemaker یەکێکە لە بڵێن anti-hero کان کە لە جیهانی DC یە. پێشتر وەرزی یەکەمی بڵاو کراوە، چەند ساڵێک پێشتر وەرزی یەکەم بڵاو کراوە بە شێوازێکی سەیر و surprise دەتوانم بڵێم بەلای خۆمەوە لانی کەم surprise بوو، سەرکەوتنێکی باشی بەدەستهێنا و لە ڕووی چیڕۆک و لە ڕووی پێشکەوتنەوە زۆر زۆر باش بوو. من بەخۆشم یعنی کە سەیرم کرد زۆرم بەدڵ بوو. ئێستا وەرزی دووەم وێنەگرتن و شتەکەی تەواو بووە و قرار لە ماوەی داهاتوودا کاتی بڵاوکردنەوەکەی بڵێن ڕابگەیەندرێت کە بێگومان لەبەر ئەوەی کە وەرزی یەکەمیش هەر لە HBO پەخش کرا، بێگومان ئەو وەرزشیان هەر سەر بە HBO یە، بەڵام نازانین کە بڵێن ساڵی 2025 یاخود زۆر دوا دەکەوێت، بەڵام بە ئەگەری زۆرەوە ساڵی 2025 لە HBO پەخش دەکرێت. لە هەواڵەکانی ئەو ماوەیە کە من بڵاوی دەکەمەوە هەموو هەواڵەکان دەبێت باسێک لە فیلمەکەی کریستۆفەر نۆڵان بکەین کە قەرارە لە مانگی حەفتی ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە لە سینەماکان. هەموو هەواڵەکانیش باس لەوە دەکەن کە کێ cast کراوە، جا پێشتر زانیبوومان هەریەکە لە مات دیمن، تۆم هۆڵاند، ڕۆبەرت پاتیسن، لوپیتا نیونگۆ، زندەیا، ئان هاثوەی، ئەوانە کە شەش ئەکتەری زۆر زۆر بەناوبانگن، لانی کەم تا ئێستا ئەوان دەزانین، هەر هەموویان cast کرابوون. جا ئێستا یەکێکی تریش ڕاگەیەندرا کە بریتیە لە شارلیز ثیرۆن کە بە هەمان شێوە ئەکتەرێکی زۆر زۆر بەناوبانگە، بە تایبەتی ئەوانەی ماد ماکسیان بینیوە بەشی 2016 کەی کە زۆر زۆر بەچێژ بوو. ڕۆلی فیوریۆسا لەو فیلمە شارلیز ثیرۆن دەیگێڕا، جا ئێستا ئەویش cast کراوە، بە فەرمی ڕاگەیەندراوە کە بەشدار دەبێت لە فیلمەکەی نۆڵان. جا ئەو cast ە بەهێزە پێم وایە لە دوای Inception یەکەم جارە لە فیلمێکی کریستۆفەر نۆڵان ئەو cast ە زۆر زۆر بەهێزی تێدا بێ، یانی هەمیشە هەبووە، بۆ نمونە لە ئۆپنهایمەر cast ی بەهێزمان هەبوو هەریەکە لە مات دیمن و کیلیان مۆرفی و ڕۆبەرت دانی جونیەر و ئەوانە، بەڵام ئێستا بێحەد زۆر، یانی لانی کەم تا ئێستا حەفت ئەکتەرمان هەن کە ئەکتەری زۆر زۆر بەناوبانگن، ئەکتەری ئۆسکارین و چەندان ئەکتەر لەوانە ئەسڵەن خەڵاتی ئۆسکاریان بەدەستهێناوە، یەکێک لەوانە شارلیز ثیرۆن کە خۆی خەڵاتی ئۆسکاری بەدەستهێناوە. جا ئەمەش بەڕاستی شتێکی مەزنە و چاوەڕوانییەکی زۆر زۆر مەزنی دەکرێت کە هەم هەواڵی زیاتر لەبارەیەوە بزانین کە ئایا فیلمەکە باس چیوە دەکات و شتەکە چۆنە، بەتایبەتی کە هەندێک هەواڵ هەبوو باسیان لەوە دەکرد کە لەوانەیە فیلمەکە لە جۆری ترسناک و لە جۆری vampire و خوێنمژەکان و ئەوانە بێ، یانی ئەمەشیان بە هەمان شێوە شتێکی نوێیە بۆ کریستۆفەر نۆڵان کە ببینین ئەو cast ە بەهێزەی بڵێن ڕاگەیەندراوە بۆ فیلمێک کە ئەسڵەن ئێمە نازانین فیلمەکە چییە، بەڵام ئەگەر ئەو لایەنە بێ بە هەمان شێوە شتێکی مەزنە بۆ بڵێن ئەو دەرهێنەرە و شتێکە بەڕاستی چاوەڕوانی زۆر لێ دەکرێت. جا چاوەڕێ دەکەین و ئەگەری هەیە کە تەنانەت cast ی تریش زیاد بکرێت بۆ فیلمەکە، بەڵام تا ئێستا ئەوەی کە هەیە پێم وابێ یەکێک لە بەهێزترین cast ەکان دەردەچێت کە بۆ فیلمێک cast کرابن و دانرابن بۆ فیلمێک، ئەو ئەکتەرانێک کە بۆ فیلمێک دانراون تا ئێستا زۆر زۆر بەهێزن و هیوادارم کە فیلمەکەش بڵاو دەبێتەوە بەڕاستی بتوانێت لە سومعە و لە لە قیمەتی کریستۆفەر نۆڵان بێت، چونکە فیلمەکانی ئەو بەگشتی زۆر زۆر ناوازە بوون. بۆ هەوادارانی زنجیرەی The Boys کە زنجیرەیەکی anti-hero یە یاخود دەتوانم بڵێم super villain ە، ئەوانەی کە وەکو هۆملاندەر و ئەوانە کە دژی پاڵەوانەکانن، بەڵام لە فیلمەکە زیاتر یاخود لە زنجیرەکە زیاتر تەرکیز دەخاتە سەر ئەوان، ئەوانەی کە زنجیرەکەیان بینیوە لە ئەمازۆن پەخش کراوە. وەک باسم کرد زنجیرەکە هاوشێوەی زنجیرە پەنگوین باس لە خراپەکارەکان دەکات، بەڵام ئەو جارە خراپەکارەکان هێزی وەکو هێزی پاڵەوانەکانیان هەیە، وەکو super hero کان هێزی بڵێن سەیریان هەیە، ئەو هێزانێک کە لەسەروی سروشتن، بۆ نمونە هۆملاندەر هێزەکەی تا ئاستێک وەکو هی سوپەرمان وایە، یانی بەڵام لە هەمان کاتدا دەزانین کە خراپە. چەندان بڵێن ئەکتەر و چەندان کارکتەری تر هەن لە زنجیرەکە کە باس لەوان دەکا، واتە کارکتەرە سەرەکییەکان ئەوان ئەو خراپەکارانن. جا پێشتر ڕاگەندرابوو کە وەرزی پێنجەمی لە بەرهەمهێناندایە و وەرزی پێنجەم دەبێت بە دوایین وەرز. تا ڕاگەیەندرا کە تەواو وەرزی پێنجەم بە تەواوی وێنەگرتنەکەی تەواو بوو، ئێستا قۆناغی بڵێن مۆنتاژ و ئەوان دەستی پێکردووە، بەمەش ئەگەری ئەوە زۆر دروست دەکات کە لەوانەیە ساڵی داهاتوو واتە ساڵی 2025 وەرزی پێنجەم و کۆتایی لە ئەمازۆن پرایم پەخش بکرێت و چاوەڕوانێکی زۆر زۆر گەورەشی لێ دەکرێت، چونکە بەپێی کۆمیکەکان بێت کە چیرۆکە لێیەوە سەر بڵێن سەرچاوەی گرتووە، زۆربەی ڕووداوە گەورەکان بۆ ئەو وەرزە هەڵگیراون، واتە چ بڵێن چ لە ناوچوونی ئەوان چ شەڕە گەورەکان دەبینین کە لەو وەرزە لەوانەیە شتانێکی مەزن بڵێن پیشان بدرێن. لە box office ی ئەم هەفتەیەش وەک باسم کرد فیلمی Wicked لە پلەی یەکەم دێت و بڵێن ڕێژەیەکی زۆر داهاتی کۆکردۆتەوە کە 112 ملیۆن دۆلارە، ئەمەش ڕێژەیەکی زۆر زۆر باشە کە بەم دوایانە بە تایبەتی فیلمی وا کەم بینراوە. لە پلەی دووەم فیلمی Gladiator بەشی دووەم دێت کە 55 ملیۆن دۆلاری کۆکردێتەوە و لە بەشی سێمیش فیلمی Red One دێت کە هەریەکە لە دووەین دە ڕۆک جۆنسن و بڵین کریس ئیڤنس و ئەوانە ڕۆلی تێدا دەگێڕن و فیلمێکی دەتوانم بڵێم کۆمیدیە، زیاتر کۆمیدی و adventure و ئەوانەیە، ئەویش لە پلەی سێیەم دێت و 13 ملیۆن دۆلاری کۆکردۆتەوە. لە پێشنیاری ئەم هەفتەیەشمان تەنیا دەتوانم بڵێم یەک پێشنیاری جیاوازم هەیە یاخود یەک پێشنیارم هەیە کە پێشتر باسم لێوە نەکردبێت و پێشتر بۆیان پێشنیار نەکردبێ، ئەویش وەرزی دووەمی زنجیرەی سایلۆیە. ئەگەر وەرزی یەکەمتان نەبینیوە، من هەم پێشتر review م بۆ خودی زنجیرەکە کردووە و لە یوتیوب بەردەستە، هەمیش زنجیرەکە پێشتر وەرزی یەکەم بە تەواوی بڵاو کراوە، نازانم ساڵی پار بوو یاخود پێرار بوو، تەواو دڵنیانیم. هەرچۆنێک بێ وەرزی یەکەم بڵاو کراوە، ئێستا وەرزی دووەمی لە پەخشکردندایە، جا دوو ئەڵقەی لێ بڵاو بوونەتەوە لە ئەپڵ تیڤی، ئەڵقەی سێم و ئەوانەشی قەرارە هەفتانە هەر ئەڵقەیەک بڵاو بکرێتەوە. جا پێشنیار دەکەم ئەگەر نەتان بینیوە و هیچتان لێ بڵێن نەزانیوە سەیری وەرزی یەکەم بکەن و ئەو دوو ئەڵقانەش کە ئێستا لە وەرزی دووەم بڵاو کراونەتەوە لە ئێستادا لە پەخشکردندان سەیری بکەن، چونکە هاوشێوەی وەرزی یەکەم rating ی ئەو دوو ئەڵقانەش زۆر زۆر بەرزە و بە گشتی زنجیرەکە rating ەکەی زۆر بەرزە، پێم وابێ 8.2 یاخود 8.4 شتێکی وایە لە IMDb، کە ئەمەش بۆ زنجیرەیەک بە تایبەتی کە زنجیرەیەکی original بێت و بڵێن بابەت و شتەکانی نوێ بن ئەمەیان rating ێکی زۆر زۆر بەرزە. جا زنجیرەکە بە کورتی باس لە دوای وێرانبوونی جیهان دەکات، کاتێک مرۆڤەکان لە شێوازی سایلۆیان دروست کردووە، سایلۆ بەڵام لە ژێر زەوی، چەند شار و بڵێن ناوچەی زۆریان دروست کردووە کە لە ژێر زەوین لە شێوازی سایلۆ دروست کراون، تا بە شێوازێکی بازنەی مدەوەرە و چەندان نهۆم لەسەر یەکترین. جا یەکێک لە پۆلیسەکان لەناو ئەو شوێنەیە گومانی ئەوە دەکات کە لەوانەیە ئەو ژیان لێدەرەوە هەیە بڵێن کیمیاوی ئەوانە نەبێت و ژیانێکی ئاسایی بێت، لە کاتێکدا دەسەڵاتدارانی ئەو سایلۆیانە بە تایبەتی ئەو سایلۆیەک کە باسی لێوە دەکات، تاوان سایلۆکان زۆرن بەڵام بەگشتی جەخت دەکاتەوە سەر یەک ناوچە و یەک سایلۆ، جا دەسەڵاتدارانی ئەو سایلۆیە بانگەشەی ئەوە دەکەن کە دەرەوە ژەهراویە، بەڵام ئەو گومانی ئەوە دەکات تا وای لێدێت لە کۆتایی وەرزەکە هەوڵی چوونەوە بڵێ چوونە دەرەوە لە سایلۆکە دەدات. جا وەرزی دووەم درێژە پێدەری ئەو ڕووداوانەیە کە ئایا بەجدی دەرەوە ژەهراویە یاخود نا. ئەمەش بابەتێکی نهێنی ئامێزی زۆر زۆر تایبەتە، هەم نهێنی ئامێزە هەم تا ئاستێک ئەکشن و لە هەمان کاتدا درامایە و بڵێن ڕۆڵگێڕانەکەشی زۆر زۆر تایبەتە کە بڵێن ئەکتەر شتەکانیشی تا ئاستێک بەناوبانگن. بۆیە پێشنیار دەکەم ئێستا بچن سەیری ئەو زنجیرەیە بکەن ئەگەر نەتان بینیوە، چ وەرزی یەکەم چ ئەڵقەکانی کە ئێستا هاتوون و ئەڵقەکانی داهاتووش کە بڵاو دەبنەوە. من وسام ئەحمەدم، سوپاس.